بەڵێ لەگەڵتان بەردەوامە بین و ئیتر ها لەگەڵ سەرکۆ باسمان کرد وتمان لوقمە قازی و شەربەتی مێوژ و ئەم هەموو شتە شیرینە خورما و هەموو ئەمانە خۆن کاتی بەربانگان لە پڕە چەند سەعات هیچ خواردنێکمان نەخواردووە لە پڕا ئەم خواردنانە خۆن بێگومان هەر وتراوە شیرینی زۆر کاریگەری هەیە لەسەر کە دان تێکوا و دان کلۆرکا و هەموومان وایە لە مناڵیا ها زۆر مناڵە بینین دانەکانی من ڕەش بۆتەوە بەڵام کێشەمان نێڵین دانی تازە دەرێت و بۆیە ئێستا بە مناڵیش هەموو ئەم خواردن و شیرینی و خواردنە خۆشانە بە دەم و دانەی خۆین. ئینجا خۆ سەرکۆ بۆ نمونە ئەڵێن شیرینیت خوارد تۆ لە ڕۆژەکانی تر ئەتوانیت کە شیرینیت خوارد ڕێک بچی لانەیە فڵچەیەکی دانەی لە دانت دانت پاکەکەی تۆمانە بەڵام بۆ نمونە کاتی بەربانگ فریای ئەوە ناکەوی زۆر جاریش ئەڵێن بۆ نمونە پەرداخێک ئاو بخۆرەوە بۆ هەر نەبێت تۆزێک ئەها کاریگەریەکەی کەمتر بکاتەوە بەڵام ئێستا ئێمە لە تەوەری یەکەمەکەمان ئەمانە لەسەر ئا ئەمە قسە بکەین بەڕاستی چۆن خزمەتی دەم و دانمان بکەین بە تایبەت لەم مانگە پیرۆزەیە کە بابەتەکە ئەوەندەی تر هەستیارترە گۆڕانکاری بەسەر شێوازی ژیانمان لە ڕووی خواردنەوە هاتووە و یەک خاڵیش بەرچاوم کەوت سەرکۆ باسی لەوە کرد ئێمە هەم هەموو بۆ نمونە شۆردنی دەمودان و خزمەتکردنی دەمودان واکات لە گرفتەکانی ئازاری دەمودان و بێدانی و هەموو ئەمانە بمانپارێزێ، بەڵام یەک توێژینەوە بەرچاوم کەوت باسی خاڵێکی گرنگی ئەکرد ئەیوت تۆ ئەم خزمەتکردنی دەمودانە تەنیا ئەوە نییە کە تۆ پێکەنینێکی جوانت هەبێ شەو لە خەو هەڵت نەسێنێ لەبەر ئازاری دان و هەموو ئەمانە ئەرێ بەخوا ڕێک نیوەشەوان بەرۆکت ئەگرێ لە خەو هەڵت ئەسێنێ یەک خاڵی تری باسەکرد سەرکۆ ئەیوت لە هەندێک گرفتی تر ئەتپارێزێ ئەم خزمەتی دەمودانە هیچ کە جارانایان پەیوەستە بە تەندروستی دڵمانەوە لە هەندێک لە گرفتەکان نەخۆشەکانی دڵ دوورت ئەخاتەوە یەک هەواڵی تر یەک توێژنەوەی تر بەرچاوکە ئەڵێ ئەم جارە ئالزایمێرەکە لەمەش تەنانەت تا ڕادێک دوورت ئەخاتەوە ئەگەری توشبوونەکەی کەمەکاتەوە کاتێ ئێمە لەگەڵ دکتۆر کانی عەبدولڕەحمان پزیشکیدان لەسەر ئا ئەم خزمەتی دەمودانە قساکەین بە تایبەت لە مانگی ڕەمەزان با بزانین چۆن خزمەتی کەین و چۆن لە هەندێک نەخۆشی تر ئەسڵەن خۆمان دوور ڕابگرین نەخۆشی دڵ و ئالزایمەر و ئەمانە دکتۆر بەخێر بێی زۆر زۆر سپاس دەکەین. زۆر سپاس بەیانیتان باش زۆر سپاس بۆ ئێوەش. ئیتر کە بەڕۆژوو بوویت ها هەندێک خواردن هەیە لە نەریتی خواردنی خۆمانە زۆر گرنگی پێ فریاش ناکەی هەموو جارێک تۆ ئەم خواردنە بخۆیت و لەگەڵ شەفڵچەی دانەکە بی لە دەمودانت هەنێک جار لە میوانی بخوار فڵچەکەشە پێ نییە چۆن بکەین لە مانگی ڕەمەزانای خزمەتی دەمودانمان بکەین؟ بەیانیتان باش بە هیوای ڕۆژێکی خۆشم بۆ هەموو بینەران مانگی پیرۆزی ڕەمەزان مانگی پاراستنی ڕۆح و جەستەیە و لە مانگی ڕەمەزانا گۆڕانکاری لە شێوازی ژیانی تاکەکانە ڕوئەیات و ئەم گۆڕانکاریە بەهۆی گۆڕانکاری لە شێوازی خواردن و لە خواردنەوەی ئاوایە تەبان کە ئەمە کاریگەری ڕاستەوخۆ هەیە لەسەر تەندروستی دەم و ددان لەبەرەوە ئەبێت لە مانگی پیرۆزی ڕەمەزانە زۆر زیاتر ئیهتیمام بدرێت بە پاراستنی دەم و ددان ئەویش بۆی کەمبوونەوەی لیکە ڕژێنەکانە بۆی کەم خواردنەوەی ئاو ئەبێت ئەم حاڵەتە کە بڕێکی کەم saliva دەرەدرێت و گرنگی saliva ش بۆ پاکردنەوەی ناودەمە لە بەکتریا و هاوسەنگکردنی ترشی ناودەمە کە ئەم کە ئەمە کەمە بێتەوانێ واکات ینی دەم وشک بێتەوە کە دەمیش وشک بێتەوانێ ئەم حاڵەتە پێڵێن xerostomia یانی وشکبوونی ناودەم ئەمە بێتە هۆی دروستبوونی بۆنی ناخۆشی ناودەم و هەروە دروستبوونی التهابی پۆک ئەگەر ئاگادار نەبین. باشە دکتۆرە زۆر کات ئێمە ئێسا کە بەر ڕۆژوو کەوتوین ئیتر لە کۆمەڵی خواردن و خواردنەوە چەند کاژمێرێک دوور کەوتوینەتەوە زۆر جار زۆر کەس هەیە بەهۆی گرفت لە دانەکانیا ئازاری بۆ دروست ئەبێت کێشەیەکی بۆ دروست ئەبێت بە تایبەتی تۆ ئێواران لە بەیانی و لەگەڵ سەحەرا باسی خواردن و بەربانگ و ڕۆژ و شکان نەکەین زۆر کەسێ لەگەڵ خواردنی پارچە خورماکە توخمە قازیەکە هەست بە ئازار یان بریسکە بە مێشکدایە هەست بە ئازارەکە لە دان ئەم جۆرە کەسانە پێویستە یەکسەر سەردانی پزیشکی لای بەڕێزیەوە بکەن یاخود ئەم بریسکەیە چییە لە دانیانە دروستە بێ ئیتر ژەمەکەی لێ ئەڕوات بەڕاستە بە تایبەتی لە مانگەشا کە گرنگە و ژەمە بخورێ ڕاستە. چۆن ئەم کەسانە سەردانی ئەو بکەن؟ پێویستە ڕێنمایی چی بێ لەسەر ئەمە؟ دروستبوونی ئازاری دان لەناکاو ئەمە ئەڵبەتە پێشینەی هەیە یانی پێشتر ئەمە کێشەی دانی هەبووە یان ئەوەتا ئەو کەسە ناتوانێت ینی پاک و خاوێنی دانی بە پێی پێویست ڕابگرێت. ڕاستە لەوانەیە لە مانگی پیرۆزی ڕەمەزانە حاڵەتەکان تۆزێک زیاتر بێت ئەمیش بۆی ئەوەی کە کۆنترۆڵ نەکردنی شیرینی هەیە کە ڕۆژوەکە ئەشکێنێت یەکسەر دەستەکات بە شیرینی خواردن بۆی ئەوەی کە پەستانی خوێنی دابەزیوان شەکرەی دابەزیوە هەستەکات کە بێهێزە یەکسەر بە شیرینی خواردن دەست پێکات ئەبێت پێش هەموو شتێک ئەم حاڵەتە کۆنترۆڵ بکرێت. یانی نابێ یەکسەر شیرینیەکی زۆر بخورێت و کە ئەشخورێت عەینەن کاتەکانی تر ئاساییە توانی لە ژەمەکانا بڵێن چۆن جاران دەمودانی ئەشت ئەتوانێت دان بشوات چونکە دانیشتن هیچ کارێک ناکاتە سەر ئەوەی کە بڵێن ڕۆژوەکە ئێشکێت. دکتۆر بۆ نمونە ئاخر وتم هەنێک جار تۆ فڵچەکە لە بەردەستان نیە هەنێک جار بۆ نمونە ها پەلە پەلێکە لەو کاتە فریا ناکەی دەستم بچیت دانەکە زۆر ئاسایی ئەتوانی هەر بچیت ئاو لە دەمە وەرێ پەرداخە ئاوەکە بخۆیتەوە بەڵێ یا پەرداخی ئاو بخۆیتەوانە چونکە ئاو خواردنەوە زۆر زۆر ینی کاربۆهیدرات و چی شتێک لە دەما نیشتبێت ڕای ئەماڵێت باشە زۆر گرنگە بۆ پاکوخانی ناودەم ئەوەی کە پرسیارە، ئەم کەسانە کە گرفتی کلۆربوونیان هەیە یاخو ڕەشبوونەوەی ددانەکانیان هەیە یاخو زۆر کەس هەیە هەستیاری ددانی هەیە لەوانەیە نە کلۆری هەیە و نە گرفتیشی بەس هەستیاری ددانی هەیە یعنی بە بەرکەوتنی شتێک هەستەکەی ئیتر ئەترسێت یعنی ناتوانێت شت بکات ڕاستە هەیە ناتوانێت پارۆکە بجوێ ناتوانێت پارۆکە بجوێ باشە ئەمانە چۆن ئێوە یەنە لای ئێوە چۆن چارەسەریان بۆ دۆزن؟ ئێمە کە چارەخواز دێت سەردانی ئێمە ئەکات ئێمە پێش هەموو شتێک history لێ وەرەگرین بزانین کە کێشەی چییە ئازارەکەی لە شەوایە لە ڕۆژایە لە کاتی شیرینی خواردنایە بە ئاوی ساردە بە چای گەرمە ئەمانە هەمووی وامان لێکات بگەینەوەی کە evaluation ی بۆ بکەین هەڵسەنگاندنی بۆ بکەین و حاڵەتەکە تەشخیص بکەین بزانین کێشەکەی چییە جاری وا هەیە مشکلەیەکی پوکی هەیە و زۆر ئاسان چارەسەرەکرێت لەبەرەوەی کە خەڵک زۆر کەم پەتی دان پاکردنەوە بەکارێنرێت ینی flossing لە وڵاتی ئێمە زۆر زۆر کەمە احتیمامی پێ نادرێت جاری وای ڕیشاڵ بڵێن گۆشتی خواردووە مریشکی خواردووە ماسی خواردووە ڕیشاڵەکە لە بینی دانەکانی ماوەتەوە ئەو ڕیشاڵە دەرنەکرێت ئازارەکە لە ئازاری دان پیسترە مشکلێکی زۆری بۆ دروست دەکات یعنی جارش هەوکردن لە پوکیشا دروست دەکات دکتۆر بەڵێ بەڵێ هەوکردنی پوکەکەی هەر زۆر ئازارەکەی بەقوتە یعنی جاریوە من نەخۆشەکەی تەبەردەستم بە پەتەکە خواردنەکەی بۆ دەرەکەمەوە کێشەی نامێنێتر خوێنێکی گەشی ئاڵی لێت کێشەی بە نەریت ئا ئێستای بینی مانگی ڕەمەزان ئێواران بەدەر لە ماڵەکان سەحر بڕوا بکە بچۆرە و ڕێستۆرانت و خواردنگە و شتانە هەمووی سێ قوتو چیلکەی ددانی داناوە خۆ باشە لەوانەیە یارمەتی بەس ئێستا دکتۆریش پێم خۆشە هۆشیاری بە ئێمە با بۆ هاوڵاتیان هەر یەکە و دووسێ چیلکە هەڵەگرێ بەخوا زۆر کەسم بینیوە خوێن لە دانیاتەوە مەنە بە زەخت ڕاستە بەڵام بتوانین ئەم پەتی ددانە بەکار بێنین کە لەوانەیە هەر لەسەر مێزێک داینێ چکە ئەو لە شوێنێکی پارێزراو بەشی خۆت ڕاکێشیت و ئەیپچڕیت و دانی خۆتی پێ پاکەیتەوە هیوادارین ئەمە بیری لێ بکرێتەوە چکە لە ڕووی تەندروستیەوە پێم خۆشە دکتۆر ئاماژەی پێ با ئەو چیلکە و بەڵێ ئێمە بە هیچ شێوەیەک لەگەڵ بەکارهێنانی چیلکەیانین لەبەرەوەی چیلکە مەسافەکە زیاکات کە تۆ pressure ەکە دروست دەکەیت بڵێن ئەیخەیتە بینی پوکەکەوانێ ئەو مەسافەی ئەکەیتەوە وای لێ بۆ ژەمەکەی تر زیاتر خواردنی تیا کۆبێتەوە چونکە تۆ پەستان ئەخەیتە سەر ئەو شوێنە ئێستا هەنێک چیلکە هەیە نایلۆنەکان سەرێکی dental floss ی پێوەیە سەرێکی چیلکەیە بەس بە quality بەرز ینی ئەتوانن لە ڕێستۆرانتەکانە بەڵێ ئەوە دانێن ئەگەر نەتوانن بڵێن دەزوەکە دانێن بۆ ئەو کەسانی کە سەردانیانەکەن ئەوەش زۆر باشە توان ئیسفادەی لێ بکەن بەس چیلکە نەبێت. باشە بەڵام چیلکەکە هەندێک خواردنی لانێ گەورەتریش ئەوەی قەبارەی گەورەی لە بن دانەکان دەریەکە پەتی دانەکە تەنانەت ئەوەی کە وردیشە ئەوەش دەرئەکا یانی هەر بە تەواوەتی لانێ زۆر ڕۆڵێکی باشتر بگێڕێ. ئاخر ئەوە بۆ بە habit یانی بۆ بە خوو خۆی وای کردووە کە ئەو مەسافەیە گەورە کات وا نە مەبەستم وەکوو بۆ نمونە قەبارەی گەورەتر هەیە بەڵێ چلکەکە ئەوە ئەهێنێتە خوارەوە لە بەینی دانەکان بەڵام پەتەکە لانێ هەندێک لە خواردنەکان کە وردتریشە زۆر هەستی پێ نەکەن تەنانەت ئەوانەش لە بەینی دانەکان ئەکاتە دەرەوە. پەتەکان سایزی هەیە. ئەو سایزانە ڕاستی حەجمی بۆچی هەیە. ئەبێ دکتۆر؟ هەنێکی ئەستوورترە هەنێکی بەڵێ باریکترە. هەنێک هەیە ڕیز بوونی دانەکان زۆر کەپسە بەیەکەوە لەو حاڵەتەیە ئەو پەتانە بەکار ئێنرێت کە زۆر باریکن بۆی بچێتە بینی دانەکەەوە بێزراحەت بەڵام ئەو حاڵەتانی تر کە ئەو کەسە بڵین بۆ بە habit یعنی بۆ بەخوو چلکەکەی پیاکات مەسافەکەی گەورە کردووە دەزوو هەیە ئەستوورترە بەڵێ زۆر بە ئاسانی دەریەکاتەوە بەڵێ بەو حاڵەتەیە. جا ئێستا دکتۆر یەک خاڵی ترمان هەیە سەرکۆ باسی هەنێک بابەتی کمش ئامە کەوتەوە بیرم کە دانەکە گەرمی و ساردیەکە ها کە بۆ نمونە ئاوێکە خۆی تاڵێ ئیتر هاوارم لێ هەڵسا چون لە پڕا هەست بە شتێکی زۆر ناخۆشەکەی ئەمە بۆ دروستە بێت؟ ئەمە پێوترێ هەستیاری دان لە کەسێکەوە بۆ کەسێکی تر ئەم حاڵەتە ئەگۆڕێت هەیە خۆی یانی بە عایلەی دانیان sensitive ە زۆر هەستیارە دانیان هەشا ترشەڵۆک زۆر ئەخوا بڵێن لیمۆ ڕێک ڕاستەوخۆ کە لیمۆکە ئەخوات ئەیخاتە سەر ڕووی مینای دانەکە. خواردنی لیمۆ بە ڕاستەوخۆ زۆر زۆر کاریگەری هەیە لەسەر ڕووشانی مینای دان کە ئەمە دوایی وا ئەکات هەستیاری و دانی بۆ دروست دەکات. کاتە بە قاش قاش داینەنێن چۆن دوایی ئاوا ناچارین بیکەن بە شەربەت بەڕەئی من شەربەتەکەش قەسەبی تێکەن ئینجا بیخۆنەوە. ئەوی هەر بەر دانی نەکەوێت. کە بەربانگاو دکتۆر تۆ خواردنە چەورەکە خوار ئەو بیری ئەوەی نییە یەکسەر قاشەکە بە جاری وار بە توێکڵەکەش ئەڵێ سوودی زیاترە بەڵام هیوادارین کە ئەو ڕێنمایانە جێبەجێ بکەین هەمووی تەئسیری هەیە هەمووی کاریگەری هەیە کاریگەری هەمووی. دکتۆر بابەتێکی کە هەیە پەیوەستە بەوەی کە زۆر کەس هەستیاری بە هەویری ددان هەیە بە فڵچە هەیە ئێستا کۆمەڵێک گیراوەمان هەیە لە نێو دەرمانخانەکان یاخود لە زۆربەی مارکێتەکانیش ئەمانە ئەفرۆشرێ ئەو گیراوانەش ئیتر بە پێی کوالێتی و لە سەرینەکەی نووسراوە هەیە ڕێژەی خوێی چۆنە هەیە کەمترە هەیە چۆن باشترە بۆ ددانە ئەمە ئەتوانێت جێگرەوەی پەتی ددان و هەویری ددان و فڵچەی ددان بێ بۆ کەسێکی ڕۆژەوان ڕۆژانە غەرغەرەی پێ بکات؟ ئەکید ئەو هەویرە دانانەی کە فلۆرایدیان تێدایە یانی زۆر زۆر کاریگەریان هەیە لەسەر ئەوەی کە کێشەی دان نایەڵێت بەس ئەو حاڵەتانە زۆر کەمە یەکێک کە هەستیاریە بێ بە هەویری دان شتی وا نییە مەگەر ئەو خانمانەی لە کاتی دووگیانیە هۆرمۆناتیان گۆڕاوە خۆیان دڵیان تێکەڵێ بە هەموو شتێک ئەوان ئەو حاڵەتیان هەیە ئێمە ناتوانین هەویری دان بەکاربێنین ئەویش کەمە ئەو حاڵەتانەش ئەگینا بە ڕێژەیەکی گشتی و بە شێوەیەکی عام هیچ کەسێک نییە کە هەستیاری بە هەویری دان هەبێت لەبەرەوە توانن هەموو کەسێک ئاسایی هەویری دان بەکار بێنێت و کە فلۆرایدی تیابێت و لە مانگی پیرۆزی ڕەمەزانە ئەتوان ئەو گیراوانە ئەو تێوەردەرانە بەکاربێن کە کهولیان تیانە و و پەتی دان پاکردنەوە دەتوان بەکاربێنن لە بینی پارشێو و بەربانگایانی هیچ کێشەیەکی نییە. با بچینە سەروی کاردوکمایسمان بیکەین. جوانکاری دانا. بەتەمای هۆڵیوود سمایل بووم بەتەما نەوەڵا بووم منیش بەس بەتەمان وتمان بیکەمەوە. با لەسەرەوە دەست پێ بکەین. ئێ ئێستا لانێ زۆرێک لە بینەران زۆرێک لە خەڵک ئەیکات ئا ئەم ئێستا هۆڵیوود سمایلە. بەڕاستی چەند پرسیارێکیش هەبوو لە دکتۆری بەڕێزی بکەین ئەویش ئەوەیە هەندێک کەس هەیە سەحەر باسی کیفی کرد بەڵێ. هەندێک کەسی کە هەیە ڕێک ڕاستەوخۆی دانەکە باریک ئەکاتەوە و ئێوە دانیکەی بۆ دانێن بەڵێ. هەندێک کەس هەیە زۆر گرفتی بۆ دروست ئەبێ بەڵێ. ئەڵێ هەست ئەکەم ئەم شتە لە دەمی منایە دانی خۆم نییە ڕاستە. و هەست دەکەم شتیش لە بەینەکەیا مێنێتەوە. ڕاستە. لەسەر ئەم شێوازی جوانکارییە تۆزێک با گفتوگۆ بکەین. با سەرەتا لەوانەوە دەست پێ بکەین کە دانەکانیان بۆ باریک ئەکەنەوە و ئیتر دانێکی نوێیان بۆ دانێن کەی لە پڕ ئەیبینین ئەڵێ ڕەبی ماشەڵاو لێ بێ چەند جوانی. ڕاستە. بابەتی جوانکاری دان بابەتێکی زۆر دوور و درێژە تەبان و جوانکاری دان ئەگەر لەسەر بنەمایەکی زانستی بکرێت ینی نەک هەر خەندەیەکی تەندروست ئەیا بۆ کەسە و ژیانیشی ئەگۆڕێت چونکە ئەمەوە ئەکات کە ئەو کەسە سیقەی بەخۆی زیاتر بێت من ینی خەڵک هەبووە هاتۆ لە کلینیکەکەم دانیشتۆ توێتی ڕووم نایە پێ بکەنم دەست ئەگرم بە دەممەوە کە پێکەنم یانی ئەمە وای کردووە کە سایکۆلۆژی ئەم کەسە تێک بچێت لە کاتی پێکەنینە یان لە کاتی بەڵێ لەبەرو جوانکاری دان ینی بابەتێکی زۆر زۆر گرنگە ئەگەر هاتوو لەسەر بنەمایەکی زانستی و تەندروست بکرێت ئەم بابەتە هیچ کەس لاری لێ نییە. بەڵام ئەگەر هاتوو ئەو کەسە هیچ کێشەیەکی نەبوو هەر دوای ترێند کەوتبوو دوای مۆد کەوتبوو ئەوە ئێمە خۆمان لاریمان هەیە لەگەڵ مەوزوعەکەیا یانی بەپێی حاڵەتەکان ئێمە evaluation بۆ ئەو کەسە ئەکەین بزانین کێ پێویستی پێیەتی و کێ پێویستی پێی نییە ئەو کەیسانەی کە پێویستیان بە جوانکاری دانا ئەو کەسانەن کە ڕەنگی دانیان گۆڕاوە بۆی ئەوەی کە جگەرە کێشن چا و قاوە زۆر ئەخۆنەوە لە ڕۆژەکەیان یان ئەوەتا دەرمانیان بەکارهێناوە پێشتر کە ئەم دەرمانە کاریگەری هەیە لەسەر پێکهاتەی دانەکە ئەم حاڵەتە پێویستی بە جوانکاری دانە. دکتۆر ئەمانە بۆ نمونە ها ئێستا ئەڵێن بە لەیزەر پاکیەکەنەوە سپیەکەنەوە بەمانە حەل نابێت؟ ئەگەر حاڵەتەکە چوبێتە ناو عەجی دانەکەوە یانی لە مینا دەرچوبێت چوبێتە تەبەقەی دوای ئەوە بەڵێ ئەمەیان بە سپیکردنەوە بە لەیزەر بە bleaching حەل نابێت ئیلا ئەبێت cover ی بۆ بکرێت ڕووپۆش. هەمیشە ئێوە ئەڵێن ددان زۆر بەنرخە ئەبێ زۆر زۆر بتوانین ئاگامان لێی بێ هەتا ئێوە نەگەنە سەر ئەوەی کە ئیتر ئەم ددانە لە دەست چووە ناچنەوەی کە ددانەکە باریکەنەوە یاخود بیکێشن یاخود دانیکەی بۆ دانێن ڕاستە. ئێوە بەپێی ئەو کەیسانەی کە هەتانە ئەو کەسانەی کە هەن ئێستا زۆرینەی گەنجن بەڕاستی کێن زۆر. ئەوانە گەنجەکان زۆر زۆرن کێن ئیوە لەوانەیە دانی هیچ کێشەی نەبێ ڕاستە. لەوانەشە دانی هەر زۆر زۆر پاکیش بێت و زۆر زۆر جوان بێ بەڵێ. بەڵام وەکو ئیتر دڵی خۆیەتی حەزەکا بیکاتە بەڵێ. ڕێگەیەک هەیە کە ئەم دانەی بۆ دانێیت و وە دوایش ئەگەر نەیویست ماوەیەکی پێچوو دانەکەی خۆی دەستکەوێتەوە؟ شتی وا نییە چونکە زۆر کەس ئەڵێ وەڵا من ئەو کیفێکە دامناوە کەی بمەوێ لایە بەم. شتی وا نییە. ئەوەم بێ تۆزێ ڕوونکردنەوە هیچ لەسەر ئەو بابەتە. چونکە ئەگەر کیفێک دانرێ لەسەر دانە ئەسڵەکەی خۆی حەجمەکەی گەورە ئەبێت بەڵێ. و ناچێتە ژێر پوکەکەوانێ یانی ئەمە لەسەر بنەمایەکی زانستی دروست نەکراوە. خۆی ئێستا ترێندەکە ئەوەیە کە ئەبێ کەمترین یانی minimal preparation بکرێت کەمترین لێگرتن بۆ مینای دانەکە بگرێت بۆ ئەوەی ئەو حاڵەتانە دروست نەکات یانی ئەبێت دکتۆرەکان منافەسەی ئەوە بکەن کە کەمترین زیانی تەندروستی بە دانەکە یانی بگەیەنن. بە کەمترین قەبارە دانەکە ئێوە داتاشن و باریکی بکەنەوە بالضبط بچووکی بکەنەوە. بالضبط لەبەر ئەوەی کە ساڵان ئەم حاڵەتە زۆر زۆر کراوە بۆ نەخۆش من نەخۆشم هەیە دانەکەی هەر حەجمەکەی نەماوە زۆر زۆر یعنی قەبارەکەی بچکۆلە بۆتەوە و مشکلەی تەندروستی زۆر بۆ دروست کردو ناتوانێت نان بخوا بە بەردەوامی هەستیارە دانەکەی لەبەرەوە ئێستا ترێندەکە ئەوەیە کە ئەبێت کەمترین لێگرتن هەبێت بۆ مینای دانەکە و ئەو کاتە توانین ڕووپۆشەکەشی بۆ دروست بکەیت و هیچ کێشەیەکی نابێت. دکتۆر ئێستا لانەیە زۆر جار کەسانەی سەردانتانەکەن بۆ نمونە بڵێن ئەمە بۆ کێ ئەکرێ بۆ کێ ناکرێ بەدەر لەو لایەنەی کە دانەکانیان ئەسڵەن هەڵگری هەیە یان پێویستیەتی لە ڕووی تەندروستیەوە بۆ نمونە نەخۆشی شەکرەی هەیە شەکرەی بەرزە بۆ ئەم کەسانە هەر ئەکرێت؟ Hollywood smile بۆ کەسێک ئەکرێت کە نەخۆشی شەکرەی هەبێت بەس زەرع implant بڵێن یەکێک دانی لە دەست چووبێت لەگەڵ ئەوەیان نین ئێمە کە implant ی بۆ بکرێت لەبەرەوەی کە ئێسکی دەور و پشتی دانەکە قوتی نەماوە. implant ئەوەیە کە یەک دان هەڵەگیرێت بە تەواوەتی دانێکی تر لە جیاتی ئەوە ئەچەننەوە. بەڵێ. ئەها ئەوەی بۆ ناکرێ. ئەوەی بۆ ناکرێت بەس Hollywood smile ئەتوانێ بکات کیف چاری ئەو ئەتوانێ کەسە بکات. چییە دکتۆر؟ گیان؟ گیاندارە خۆش بێ بۆ نمونە چاری ئەو کەسە چییە نایەوێ Hollywood smile ەکە کە ناشتوانێت زەرعەکەشی بۆ بکرێ؟ ئەمە ئەتوانین بە crown بە کیف ئەو حاڵەتە چارەسەر بکەین بەس ئەمەش لەم حاڵەتەیە ئەبێ دوو دانی تەنیشتی دانە لە دەست چۆکە بچکوکرێتەوە بەڵێ وەکو پایە بۆی دانرێت و دانەکەی ئەوەی کە لە دەستی چۆ دانرێت و هیچ کێشەشی نییە. دکتۆر ئێسا ئەوانەی کە بینەرمان نووە دواجاریش بینەرە بنەوە دانیان کردووە کیفە ئیسماعیلە دایان ناوە و ئێستاش بە ڕۆژون ڕێنمایی تۆ چییە بۆ ئەوان لە ڕووی پاکردنەوەوە، لە ڕووی ئاگا لێبوونەوە، لە ڕووی ئەوەی کە چۆن بتوانن هەم دانەکەشیان پارێزراو بێ و بیریش لەوە نەکاتەوە زۆر کەسمان هەیە ئەڵێ بەخوا کەم دانەم داناوە دەنگی گۆڕیوم بەخوا کەم دانەم داناوە هەستەکەم ڕێژەی لیک لە دەمما زیای کردووە بەردەوام هەستەکەم تفێکی زۆر زۆرم هەیە و ئێستا مانگی ڕەمەزانە بەرەو وشک بوونەوە چین و ئەم کەسەش پێویستی بەوەیە ددانەکانی بە پاکی ڕابگرێ ڕێنمایی ئێوەی پزیشک چییە بۆیان؟ من بە بەردەوامی ینی ئەم قسەیە ئەیڵێمەوانێ تەندروستی پێش جوانکاریە ڕاست ئەگەر هات و جوانکاریش لەسەر بنەمایەکی تەندروستی بکرێت هیچ کێشەیەکی نابێت هەڵبەتە ئەوانەی کە ئەو کێشانیان هەیە خەلەلێک هەیە یا ئەوتا لە ئیشی مختبەرەکە خەلەلێک هەیە یا لە هەڵبژاردنی حەجمی دانەکانە کە تەئسیرەکاتە سەر قسەکردنی و قورس قسە ئەکات سجمە ئەگینا ئەو بخوازە هەر کورد کێشانەی نابێت کە crown بۆ نەخۆشەکان دائەنرێت لەبەرەوە بێ بزانن ئەچنە لای کێ سەردانی کێ ئەکەن و لەسەر بنەمایەکی زانستی ئەو ئیشی جوانکاریان بۆ بکرێت هیچ کێشەیەکیان نییە و ئەبێ پارێزگاری لێ بکەن عەینەن دانی ئاسایی خۆیان و بگرە زیاتریش چونکە لەوانەیە هەنێک جار لێوارێکی تیژی سپاس هەبێت خواش ماڵەوە dental plaque ئاوا زیاتر هون هەر کۆبێتەوە هەر. لەو شوێنە گەلێک یانی خواردن کۆ ئەبێتەوانێ ئەمە تەئسیر ئەکات سەر ئیلتیهابی پوک یەکسەر کاریگەری هەیە لێوارەکە کە خواردن کۆ ئەگرێتە خۆی یەکسەر تەئسیر ئەکاتە سەر پوکی پوکەکەی سەرەوە ئەمە وای لێکا پوکەکەی سوور بێتەوە ئاوساوی بۆ دروست ببێت خوێنی لێ بێت لە کاتی دانیشتنا لەبەرئەوە ئەو کەسانی کە جوانکاری ئەکەن ئەبێ زیاتر اهتمام بن بە پاکڕاگرتنی دەم و ددانیان و هەروەکو یانی ئەوانەی کە جوانکاریان نەکردو دانیان بشۆن و flossing بکەن و تێوەردەرەکان بەکاربێنن گینا هیچ کێشەیەکی تریان نییە. باشە ئێستا کەسێک کە بۆ نمونە ئاساییە ئەڵێن ئەبێ چەکێکی ساڵانی دانت بکەی بەڵام بۆ ئەمان چی ئایا بۆ نمونە پێویستە کە زیاتر ئەمان گرنگی پێبن بۆیە کە دکتۆر بزانە بارودۆخی دانەکان بچ شێوەکە کۆترێکیش خۆی دابوو جامەیە دکتۆر ئەمان پێویستەکە زیاتر سەردانی پزیشک بکەن هەروەکو خەڵکە ئاسایەکەن هیچ پێویست ناکە بەڵام ئەمان یەک تۆز کێشەی تریان هەیە لە کاتی سەمونێکی جیر گازی لێ ئەگرن یان خواردنێکی ڕەق کیفەکەیان ئەکەوێت باش بەس ئەو حاڵەتیان هەیە. دکتۆر یەک خاڵ هەیە ئەم ئەبێت بێگومان خزمەتی بکە وەکو دانێکی ئاسایی نابێ پاڵی لێ باتەوە بەڵام یەک شت هەیە کەسێک کە دانی خۆیەتی من ئەمەم بیستووە ئەڵێن کە تۆ بۆ نمونە چات خواردەوە قاوەت خوارد تەنانەت خواردن فەترێک لە بەینیا بێ ئینجا بچی دانەکە بشۆری وایە دکتۆر؟ ئەم قسەیە ئەمە قسەی ناو خەڵکە. ئەها کاتە هەر ئەمە ئەسڵەن پێمان بڵێ هەم بۆ کەسی ئاسایی هەم بۆ کەسێک کە دانی Hollywood smile کردووە. شێوازی شۆردنەکە بە چ شێوەیەک بێ ئەم فەترەیە کە وتە قسەی خەڵکە ئەسڵەن ئەوترێت ئەبێ مەودایەک هەبێ ئەمە بە چ شێوەیەکە دەبێ؟ هەنێک قسە هەیە نازانم یانی لەناو خەڵکا ئەکرێت ئەگینا ئەو قسانە هیچ بنەمایەکی زانستیان نییە تۆ ئەتوانی ئێستا چایەکە بخۆیتەوانێ و هەستی یەکسەر غەرغەرە بکەیت غەرغەرە نا دان شۆردن. دانیشتنەکە مەسافەیەک هەبێت لەبەر ئەوەی کە ئەها هەنێک جار ئاو خواردنەوەیەکی لە بەینا بێت یعنی ئەتوانیت بە شتێکی تر یا جاری وا هەیە شەوە ئەتوانی خەیارێک بخۆیت یا میوەیەک بۆ نمە گاز لە سێوەگریت ئەمانە هەمووی دانەکە پاکەکاتەوانە و سحەتی پوکەکەش ئەهێڵێتەوانێ بە جوانی ئەتوانی چارەکێ دە دەقە چارەکێ دوای ماستی دانیشە بشوی هیچ کێشەیەک نییە. بۆ کەسێکیش کە هۆڵد سمایڵ بێ هەر هەمان بابەتە. بەڵێ. دەستت خۆش بێت دەستەکانت سپاس خۆش بۆ بێت دکتۆرا دکتۆرکانی. سپاس بۆ تۆ دەستی ئێوەش سپاس بۆ خۆش بێ و زۆر ڕێنمایەکانت سپاس بۆ ئەوەی ئێوە کە و. گرنگە ئێمە هەمیشە کە گرفتێکی ددانمان هەبوو وەکو سەحەر تۆ وتت ئەم ئازارە بۆ بەس لە شەوا دروست ئەبێ ئەگەر پێشوەختە ئێمە پشکنین بکەین لای پزیشکە بەڕێزەکان و بزانین ئایا ددانەکانمان تەندروستن ئەگەر کێشەی نەبوو ئەوە بتوانین پارێزگاری لێکەین و پاکی کەینەوە گەر کێشەشمان نەبوو پزیشکەکان دەستنیشانی بکەن. بەڵێ لەسەر قسەکەی سەحەر. سەحەر خان خۆی ئازاری دان لە کاتی پاڵکەوتنا دروست دەبێت لە بەروی سوڕی خوێن چالاکە بێت خوێن زۆرە چێ بۆ سەر ئیتر وا کات کە مەسافەکە بکولێنێتەوانە ینی بە ئاگاو بێنێتەوە هەر مەسەڵ لە ڕووی زانستی و شەوانە یا شەوانە لە کاتی پاڵکەوتنایە بڵێ یەکسەر ئازارەکە بۆ زۆر زۆر سپاس زۆر سپاس بۆ ئێوە ڕۆژ و تاعەتی هەموو لایە قبوڵ بێت و سپاس بۆم دەرفەتە زۆر زۆر سپاس دەست خۆش.